خەوێکی خۆش پینۆ. وا تاریک داهات لە دەرەوە. کاتی ئەو هاتووە بخەویت. بەڵام پینۆ دەبێ جارێ شتەکان بگەڕێنێتەوە بۆ جێگاکانی خۆیان. تەماشاکەن. پینۆ چەند جوان شتەکانی خۆی بەڕێک کوپێکی لە جێگەی خۆیان داناوە. پینۆ ساندویچ دەخوات. پینۆ دانەکانی دەشوات. پینۆ لەش و سەری دەشوات. ئەوەتە بیجامەشی لەبەر کرد. ئێستایی تر پینۆ دەخەوێت. بەڵام ئەی کوا بوو کە شوشەکە؟ لەژێر تەختەکەیە؟ نا. لەسەر ڕەفەکەیە؟ نا. لە حەمامەکەیە؟ نا. باشە دەبێ بوو کە شوشەکە لەکوێ بێت؟ شتێک لەژێر سەرینەکەمە. ئەوەتە بوو کە شوشەکەیە لەوێیە. پینۆ چیرۆک دەخوێنێتەوە؟ شەوشات بوو کە شوشەکە ماچت دەکەم. شەوشات پینۆ. شەوشات مناڵان.